إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهديه الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. خۆشەویستان، دەبێت لەوە دڵنیابین ناز و نیعمەتەکانی خوای گەورە زۆرە بەسەرمانەوە. ئەو ناز و نیعمەتەی کە ئێستا ئێمە خوای گەورە بەسەرمانە ڕژاندوێتی، باوباپیرمان نەیبینیوە. بەڵام ئەوەش بزانین خۆشبەختی و بەختەوەری لە سەروەت و سامان و ناز و نیعمەتان نییە. بۆیە پێمان خۆش بوو ئەمڕۆ پشتیوان بەخوا بەراوردێک بکەین لە نێوان ژیانی جاران و ژیانی ئێستا، خەڵکی جاران و خەڵکی ئێستا، بۆی بۆمان ڕوون بێتەوە بەختەوەری تەنها لەوەدایە ئینسان ئاینی پیرۆزی ئیسلام تەطبیق بکا و جێجبەجێ بکات. بەختەوەری تەنها لەوەدایە کە ڕێز و حرمەت لە یەکتری بگیرێت. جاران ئەوانەی کە بیرمان دێ کەم و زۆر، هەر کەسەمان بەبێ تەمەنی خۆی، ئەگەر کەسێک لە ئێمە نانی نەبوایە، دایکمان دەمانی نار بۆ ماڵی دراوسەیەکمان، بڕۆ چەند نانێک بێنە، نانمان نییە. دراوسێکەشمان بە هەمان شێوە چێشتمان بۆ یەکتری دەنارد. دراوسێ چێشتی ئەنار بۆ دراوسێ، ڕێز و حرمەت و خۆشەویستی هەبوو. تۆش بە هەمان شێوە. ئەمە لەوانەیە زۆرێکمان مناڵ بووینە کردومانە، نانمان لە ماڵ دراوسێ هێناوە، دراوسێ نانی لە ماڵمان هێناوە، خواردنمان بردۆ بۆ ماڵی دراوسێ، دراوسێش بە هەمان شێوە. بەڵام ئێستا ئەگەر خواردن بەری بۆ ماڵی دراوسێکەت، یا خواردنەکە دەڕژێنێ. ئەمە خاڵی یەکەمە. دوای ئەوەی کە تۆ ڕۆشتی ئەکات ناو تەنەکەی خۆڵەکەوە. ئەزانی بۆچی؟ یەکەم، سیقە و متمانە زۆر نەماوە، ئەڵێ ئەترسم ئەمە سیحری تیابێت. بەڵام جاران ئەو شتە نەبوو. ئەمە خاڵێکە. جاری وایە کەسێک سەتڵێ ماس بۆ کەسێ دەنێرێ، والله کەسەکە ناوێرێ بیخوا، ئەڵێ نەک سحری تیابێت. خەڵک ئەوەندە خراپ بووە بەتەمای بارانیش ببارێ. و دوای ئەوە یەکێتر لە هۆکارەکانی ڕژاندنی ئەو خواردنە کە نایخوا، ئەو دراوسێیە قێزی لێ دەکاتەوە، دەڵێ ئەوە چییە، منەوە بۆچی بخۆم؟ بۆیە سەیرەکەی، سبحان الله، شتەکان زۆر گۆڕانکاری بەسەردا هاتووە، بە جۆرێک ئەو خۆشەویستی کە جاران لە نێوان دراوسێکاندا هەبوو ئەمڕۆ نەماوە. ئەمڕۆ ئەگەر خواردن بەری بۆ ماڵی دراوسەیەکت یا بچی داوای دووسێ نانی لێ بکە، سواڵکەرە چییە؟ یعنی سبحان الله، بەم شێوە خەڵکاوە خراپ بوو. کابرا هاتوو پێویستیەکی بە تۆیە، سواڵکەرە، کابرا دواکەوتووە، فڵان کەس عەشایەرە، دواکەوتووە، نان داوای نان لە خەڵکەکات. بەڵام جاران ڕێز و حرمەت بوو، ئێستا بۆتە دواکەوتن و بۆتە سواڵکەری. بۆیە با بەخۆماندا بچینەوە. ئێستا خەڵکی ناوی یەکتر نازانن، هەر دراوسێکی ناوی دراوسەکەی نازانێ، خواردن بردنی چی و نان بردنی چی و داواکردنی چی، هەر ناوی دراوسەکەی نازانێ. بەلاتانەوە غەریب نەبێ چەند ساڵێکی تریش قەزا و ناحیەکانیش وەکو پارێزگاکانی لێ دێ. ئێستا تقریبا 30%-40 گۆڕاوە، بەڵام هێشتا ماوێتی، گۆڕانکاری تەواو هێشتا نەهاتووە. بۆی تەماشا ئەەکەی ڕێز و حرمەتی جاران نەما لەگەڵ دراوسێدا بۆ شێوەی کە هەبوو. ئەو خۆشەویستی هەبوو کە دراوسێ حەزی نەئەکرد بەبێ دراوسێکی نان بخوا، نەما، ڕۆی، زۆر بە کەمی ماوە. ئەوەشی کە ماوە ماوەیەتر نامێنێت، چونکە ئەم جیلێکە پێئەگەن تەنها ئەوەی کە مەبەستیان بێ و کە لایەنەوە گرنگ بێت تەنها مۆبایل و پارە و سیارەیە، یەک شتێک بەلایەنەوە گرنگ نییە. ئەم جیلێکە تازە پێگەن، خوای گەورە هیدایەتیان بدات. ئێستا ئێمە دەمانێ وەک گاور و جوولەکەکان بژین، نەک وەکو موسڵمان و وەکو باو باپیری خۆمان. ئەمانێ وەکو گاور و جوولەکە بژین، کەس کەس نەناسی. و ئێمەش کە ڕۆژانە تەقلیدی گاور و جوولەکە دەکەین، بە دڵنیایی وەکو ئەوانمان لێ دێ، وامان لێ دێ. دراوسێکەمان بمرێ، قەسەم بەخوا ئاوا بڕات، دراوسێکەمان بمرێ و دو جەنازەکەی ناڕۆی. قەسەم بەخوا دراوسێکەم ببڕێ، علاقم نییە، حەقم نییە بەسەریەوە. پەلە مەکەن، جارێ پەلە مەکەن، وردە وردە وای لێ هاتوو، بەس جارێ ماوێتی. خوا ڕەحم کات چونکە ئەم جیلەی کە پێکەن زۆر خەتەرن زۆر خەتەرن. بەڵێ جاران بیرمان دێ کەسەمان بەپێی تەمەنی خۆمان گەنجەکان ناڵێم دوهەزارەکان ناڵێم ئەوانەی پێشتر ئەڵێم بیرمان دێ خانوویەک چەند غورفەی تیا بووە ئەوەندە ماڵی تیا بوو زۆرمان بیرمان دێ چوار غورفە بوو چوار ماڵی تیا بوو جارێ بۆ هەیوانەکەش ماڵێکی تیا بوو ئێستا ئەو تێکەڵاوێ دروست بێ چی ڕووەدا قەسەم بەخوا هەزارەها خیانەت و ناپاکی بە چاوی خۆتە بینیت پیاو لە ماڵ نەبوو عەسکەر بوایە پێشمەرگە بوایە کەسابەتیە بوایە مۆزەف بوایە هەر شتێک بوایە لە ماڵ دەرئەچوو ژن و مناڵی لەو قەرەباڵغیا جێ ئێڵا سێ و چوار ماڵ بوون بەیەکەوە جای بوو خوشک و برایش نەبوون بێگانەش بوون بەڵام ڕوبعێکی ئێستا کە ماڵەکەی جیایە و سەربەخۆیە دڵی لای ماڵ و مناڵەکەی نییە. ناڵێم جاران خەڵک پەپوولە بوو، خۆ مەلایکە هەموو کەسێ مەلایکە هەر نەبووە، بەڵام خەڵکی جاران ئەوی دراوسێمە چۆن خیانەتی لێ بکەم؟ ماڵ و مناڵی بەسەر منەوە جێڵاوە چۆن خیانەتی لێ بکەم؟ ئێستا بەدوای وایە گەڕە پیاوەکەی لە ماڵ نیە چۆ بۆ دەوام بۆ فڵان شوێن با بچم خیانەتی لێ بکەم. بەتەمای باران بارێ؟ نابارێت. بیشی بارانێ خوای گەورە لەبەر ئاژەڵەکان دەیبارێن نەک لەبەر ئێمە. چونکە مرۆڤەکان خەریکن بەرەو دڕندەیی دەڕۆن. ئێستا خانوویەک دووقات ئەگەر بە حسابی جاران بێ 200 مەتری پێ شەش ماڵی حەو ماڵی بێ تیا بێ ئێستا دوو ماڵ تیا ئیدارە ناکە. خیانەت، ناپاکی، دزیکردن، خراپەکاری. بۆیە بەڕاستی ئەم تێکەڵبوونەی کە جاران هەبوو ئێستا بکرێ کارەساتی گەورە ڕوو ئەدات. کەواتە ئێمە زۆر خراپ بووینە. هەر ئەو مرۆڤەی جارانین، هەر مرۆڤی جاران هەر دوو چاوی هەبوو، دوو دەستی هەبوو، هەر دڵێکی هەبوو، بەڵام وەکو ئێستا خەڵکی فێر خیانەت و خراپەکاری نەبوو. بەداخەوە. دێتە ماڵەکەی تەماحی خێزانەکەی ئەکات. جاران لە یەک خانووێکا ژین بەو شێوەیە نەبوو، خراپەکاری زۆر نەبوو، خەڵک پاکتر بوو لە ئێستا، لە لایەنی خیانەت و ناپاکیەوە پاکتر بوو لە ئێستا. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ واللهی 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 ئیمانداری ڕاستەقینە نییە. وتیان کی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم؟ فەرمووی ئەو کەسەی دراوسێکەی لە شەڕ و خراپەی ئەمین نەبێت. ئەمڕۆ خەڵکی زۆربەی خەڵکی لە خەڵکی ئەمین نییە، لە دراوسێکەی ئەمین نییە. ڕاستەکەی دراوسێ باشەیە، لەوانەیە تەماحی دینارێکت نەکا، بەڵام بۆ مەسەلەی ناموسەکە خەتەرە، ئەوە خراپ. ئەمڕۆ خەڵکی زیاتر ئەوەی خوی داوەتە ئەو مەسەلەیە، بڕاتە ماڵ دراوسێکەی دینارێک نابا، بەڵام حەزەکا لەگەڵ خێزانەکەی ئیشی خراپ بکات، لەگەڵ کچەکەیە، لەگەڵ خوشکەکەیە. بۆیە بەڕاستی ئەو خۆشەی کە جاران هەبوو ئێستا ئەو ڕێزەی کە جاران هەبوو نەما، وردە وردە بەرەو کزی دەڕوات. ئەمش بەڕاستی کارەساتێک گەورەیە. تەکنەلۆژیا، تۆڕە کۆمەڵایەتیەکان، ئەم بەناو پێشکەوتنەی کە ئەمڕۆ هەیە، ڕێز و حورمەت و شەرم و حەیای داڕنی لەناو کۆمەڵگا، دای ڕنی، وردە وردە دای ڕنی. بەڕاستی بەداخەوە خەڵکی بەم شێوەی خراپ بوو. جاران بیرمان دێ کەم یا زۆر هەر کەسەمان بەپێی تەمەنی خۆمان دەرگای خانووەکانمان، دەرگای حەوشەمان ژەنگاوی ناشرین بوو، هیچ دیکۆرێکی تیا نەبوو. دەرگای حەوشەکان، دەرگای غورفەکان ئاسایی بوو. جاری وا هەبوو دەرگا هەبوو پەردە بووە، گونیە بووە، بەتانی بووە، بیرمان دێ. بەڵام ئەو کەسانەی لەو دیو دەرگا ژەنگاویەکانەوە بوون، ئەو کەسانەی لەو دیو دەرگا خراپ ناشرینەکانەوە بوون، خەڵکانێک بوون هەیبەت و ڕێز و حورمەت و جوانیان تیا بوو. ئەمڕۆ دەرگاکان جوانن، مواسەفاتن، بەڵام خەڵکەکەی ئەو دیو دەرگاکان مواسەفات نین لە باشیدا. لە ماڵەوەیە لەو دیو دەرگایەکی ئەلەمنیۆمی مواسەفاتی پلاستیکەوە، بەڵام لەگەڵ ژنی خەڵک و کچی خەڵکا قسە ئەکا و خیانەتەکە. بۆمان وامان لێ هات. ئەوجا دەرگاکانمان ژەنگاوی بوو، ئێستا دڵمان ژەنگاویە. ئەوە کارەساتە. کەسانی ئەو دی دەرگاکە بەخوا بە هەیبەت بوون، چەند جار بینیمانە چەنەها شوێن دەرگاکەش تەبڕی پەردەیەکیان دانابوو لەو دی دەرگاکە و بۆی کە شەرەف و ناموسیان پارێزراو بێ. ئێستا کوا ئەو شتە ماوە؟ ئێستا وا بڵێن ئەمە دواکەوتووە، ئەمە عەشایەرە، ئەمە دواکەوتووە، ئەها ناڵێ کچەکەی سافی دەبێ. نەخێر ئەوە عەشایەری دواکەوتووی نییە، ئەوە ڕێز و حورمەتە، ئەوە ئیسلامە. ئیسلام کە ئینسان شەرم و حەیای خۆی بپارێزێت. دەرگاکانمان جوانە، خانووەکانمان جوانە، بەڵام دڵەکانمان پاک و خاوێن نییە. قیمەتی چییە؟ بەخوا ڕێز و حورمەتی جاران، شەرم و حەیای جاران لەگەڵ جارانە ڕۆی ڕۆی. کوا ڕێز و حرمەتی جاران کە هەبوو جاران نەما. جاران بیرمان دێ مناڵەکانمان کە جەژن دەهات مناڵەکانی دراوسێ هێشتا سفرەی جەژن لا نەبردبوو، مناڵ دەهات بۆ جەژنە پیرۆزە، مناڵە هات جەژنە پیرۆزەی ئەکرد. ئێستا مناڵەکانیشمان زۆربەیان لە جەژن و لە ژیانیش بێزارن. گوناه و تاوانی ئێمە ئەوانیشی بەدبەخت کردووە. مناڵەکانمان چەندها کێشەیان هەیە، چەندها مشکیلیان هەیە. جەژنە پیرۆزەی چی؟ ئێستا بڕۆیتە سەر یەڵێمە ئەمە چیم دواکەوتۆ چی هاتۆ ماڵمان. چەند ساڵێکی تر قەزاکانیش ناحیەکانیش ئێستا خۆ ئەم چەمچەماڵەی خۆمان وەکو 10 ساڵەوە پێش نەماوە لە جەژنەکانە. ئەگەر کۆرۆناش نەبێ وردە وردە نامێنێ ئەم شتانە نامێنێ، ئەم ڕەحم و ڕێز و حورمەتە نامێنێ. خەڵکی هاموشۆی خەڵکی بکا دەڵێ کاک ئیشی چیاتی ماڵەکە وای لێ دێ وردە وردە وەکو پارێزگاکانی لێ دێ هەمووی وای لێ دێ، بەڵام کاتی دەوێ. بۆیە خۆشەویستان با ئینشاڵا ئاگامان لە خۆمان بێت، چونکە ئەم جیلەی کە تازە پێئەگەن، ئەم جیلەی کە تازە پێئەگەن واللهی جیلی ئایپاد و مۆبایل، واللهی نە دراوسێتی دەزانن زۆربەیان، نە ڕێزی باوک و دایک دەگرن، نە ڕێزی خەڵکی دەگرن. بۆیە ئاگامان با لە خۆمان بێ، خوای گەورە هیدایەتمان دا و ئاخرمان بەخێر بگێڕێت. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. جاران کچ و کوڕ زۆر شەرمیان لە باوک و دایکیان دەکرد، زۆر شەرمیان لە بەتەمەنەکان دەکرد. پیاو بوو ڕیشی سپیە بوو لە ڕووی نەهات بڵێ باوە ژنم بۆ بێنە، کچیش بە هەمان شێوە. ئێستە کچەکە بە بەرچاوی باوکیەوە لە شایەکەی خۆیان هەڵەپەڕێ، بە بەرچاوی براکەیەوە هەڵەپەڕێ، داوا ئەکا ئەڵێ باوە من عاشقی فڵان کەسم بۆ نایاڵی شوو پێ بکەم. کوا ئەو ڕێز و حورمەتەی جاران کە لە دایک و باوک دەگیرا؟ ڕیش سپیەکان ڕێزیان نەماوە. مناڵێکە تازە پێگا عمری 15 ساڵ 17 ساڵ 18 ساڵ 20 ساڵە، خۆی لە باو باپیری بە عاقڵتر ئەزانێ، بەڵام ئەوەی عەقڵ بێ تیایا نییە، زۆر جار هیچ نازانێ، باوکی بە دواکەوتووە زانێ. بە ئاشکرا دەبینیت مناڵەکانیش تەمەنی 15 ساڵ 16 17 ساڵە بەرامبەر باوکی وەساوە ئەڵێ من شوو بە فڵان کەسەکە. یعنی بەم شێوەیە ئەمە کارەساتە کە ڕێز و حورمەتی گەورە و بچووک وەک جاران نەما. جاران کاتێک کە بیرمان دێ کەسێک کچەکەی شوویە کرد یا خوشکەکەی شوویە کرد خۆیە شاردەوە پێی عەیب بوو. ئێستا ئەبینی کچەکەی شووی کردووە خوشکەکەی شووی کردووە لە شایەکە هەڵەپەڕێ، یعنی وای لێ هاتووە. جاران هەشتا عەیب بوو، ئێستا مۆدێلە. بۆیە ئەم شتانەش کە ئێستا عەیبە چەند ساڵێکی تر مۆدێلە. ئەها پەلە مەکەن، چونکە ئەم جیلە کە پێگەن خەتەرن، زۆر ترسناکن. خوای گەورە هیدایەتیان بدە. بۆیە تەماشاکەی تەماشاکەی زاوا دوو لە ڕی بەڕێزتان ئەوەندە بێ شەرمە بە بەرچاوی کامێرا و بەرچاوی ئەو هەموو خەڵکەوە ناوچاوانی خێزانی ماچەکات. ئەمە کارەساتە. تەقلیدی ئەوروپا ئەکەم، ئەوان ناوچاوی نێوچاوانی خێزانیان ماچەکەن، منیش ماچێک. واللهی ئەوە ئەو پەڕی بێ ئەدەبێ دوو لە ڕی بەڕێزتان. نایە بڵێ حەڵاڵە. ئەی باشە کاکی گیان حەڵاڵە، دەی بچۆ لەگەڵ ژنەکەدا لە بازاڕ ماچ ماچێن کە ئەبێ خێزانی خۆت نییە، حەڵاڵی خۆت نییە، بەڵام ئینسانی بێ شخصیەتی خۆی پارێزی. پیاوچاکان شتێک شخصیەتیانی بشکانیان نەیانە خوارد، خۆیان لێ پاراست. با حەڵاڵ بێ، حەڵاڵ شوێنی خۆی هەیە، ژنەکەت حەڵاڵی خۆتە، بەڵام لە کوێ لەگەڵیا بیت؟ هەموو شتێک سنووری خۆی هەیە. بۆیە ئەمە حاڵت، ئەمە حاڵی کۆمەڵگای ئێمە بێ، چاوەڕێی چی بکەین براکەم؟ چاوەڕێی خراپە بکەین؟ هەموو ڕۆژ بە چاوی خۆمان خراپەکاری دەبینین. بەڕێزان جاران ئەگە دراوسێکانمان احتیاج بوایە چاومان لێیانەوە بوو، هەوڵمانەدا یارمەتیان بدەین. ئێستا دراوسێکەمان احتیاجە چاومان لێوە نییە. دراوسێ دراوسێ تازەی دەعوەتە کرد، ئێستا هەر ناڵێ بەخێر بیت بەخێر نەیت، هەر هیچ. بۆی تەماشا ئەکەی ئەچێت کۆمەڵێ خەڵک بانگەکات، سفرەیەک دەڕازێنێتەوە، ئەمجا ڕەوێنەی سفرەکە بڵاو ئەکاتەوە، دراوسێکەیشی لەو لاوە برسیەتی. ئەوەی تەبیعەتی پیاوەتی تیا بێت، پیاو بێ، بەڕاستی پیاو بێ و خاوەندی و خان بێ، قەت ئامادە نییە بچێ ڕەسمی وێنەی ئەو سفرەیە بڵاو بکاتەوە کە بۆ میوان دایناوە، چونکە ئەو کەسانە نەدیو بدیان پێڵێن. پیاوی پیاوانە پێی عەیبە لای خاوەن لای میوانەکاندا بڵێ من خواردنەکەم وایە وایە، بەڵکو هەر دەڵێ من خەمساردم، من کەمتەرخەم، لێمان ببورن. بەڵام پیاوێک کە نەدی بدی بێ، سیفەتی پیاوەتی تەواوی تیا نەبێ، پیاوانە نەبێ، خاوەن دیوەخان نەبێ، ئەمانەم دەعوەت کرد، سفرەکەی وێنەکەی بڵاوەکاتەوە، چونکە نەدی بدیە فەقیرە هەر ئەوەنەی لێ ئەزانێت. دراوسێکەی احتیاجە لە ڕۆژی قیامەتە پێغەمبەری خوا فەرمیە صلی الله علیه وسلم چەندها دراوسێ هەیە یەخەی دراوسێکەی ئەگرێ ئەڵێ خوایە گیان ئەمە هەیبوو زیادی هەبوو بەشی نەدام یەخت ئەگرێ لە قیامەتە. پیاوەتیەکەی دەست خۆش بێ، میوان خزمەتەکەی دەست خۆش بێ، بەس عەیبە هەر وەکو عورف و عادەت عەیبە تۆ کەسێک دەعوەت کەی خواردنەکەی بە شانی خەڵکی بدەی. جاران بوتایە کاک فڵان کەس بە تەمام بە میوانەکانە بوتایە بە خەڵکە لێ ئەم نانەم بۆ ئێوە دانیان کۆکە عەیبە تۆزە پیاوە بە چۆن شتی واکەی. ئێستا عەیبە نیە، ئەمڕۆ سفرە بڵاوەکاتەوە ڕەسمەکەی بڵاوەکاتەوە شانازیشی پێوە دەکا خوانێکم بۆ فڵان کەس شاز کرد بۆ فڵان جەماعەت. ئەوە نەدیبرین ئەو کەسانە، ئەو کەسانە فێری پیاوەتی و دیوەخان نەبوونە بۆیە ئەو شتانە فێر بوونە. بۆیە ئاگامان با لە خۆمان بێت. بەخوا مرۆڤی تەبیعەت پیاوانە شەرمەکا شتی وا بکات. نا بەخوا شتی وا ناکات. دراوسێکەت احتیاجە تۆش پۆز لێ ئەدەی، بەڵام ڕۆژێکە بێ خوای گەورە لوت دەشکێنێت کە ئاوە پۆز لێ ئەدەیت و پیاوەتیەکت کردووە بێ خەڵکی بزانێت. ئەمڕۆ بەداخەوە خەڵکی بەو شێوەیە خراپ بوونە. پیاوی ناندەر و خاوەن دیوەخان بەخوا شتی وا ناکات. بەڕێزان بیرمان دێ کەم یا زۆر جاران تەلەفیزۆنەکانمان کە تەلەفیزۆنمان هەبوو یاخود دراوسێکەمان هەیبوو تەلەفیزۆنەکانمان ڕەش و سپی بوو، بە عام ڕەش و سپی بوو، بەڵام دنیامان ملەوەن و ڕەنگاوڕەنگ بوو، دنیامان ڕەنگاوڕەنگ و ملەوەن بوو. ئەمڕۆ تەلەفیزۆنەکانمان مۆبایلەکانمان ملەوەن و ڕەنگاوڕەنگ و مواسەفات و HD و 3D یە، بەڵام ژیان و دنیامان ڕەش و سپیە. دەوڵەمەند حاڵی هەر نییە، هەر ئەکڕوزێتەوە. فەقیرەکە ئەوە هەر باسی مەکە، هەر ناشکوریەکە. ئەوەی کە لە کەسابەتی هەیە هەر ناشکوریەکە، هەر ئەکڕوزێتەوە. ئەوەی معاشی هەیە بە هەمان شێوە. بۆیە ژیانمان دنیامان ڕەش و سپی بووە. بەڵێ خۆشەویستان، تەکنەلۆژیا و پێشکەوتن خۆشی و شادیان بۆ دڵەکانی ئێمە نەگەڕانەوە، هەتا نەشگەڕێنەوە بۆ لای خوا، هەتا ڕوو نەکەینە ئەو خوای پەروەردگار و عیبادەتی بۆ نەکەین، هەزار ئەوەندەی پێشکەوتن هەبێ خراپتر ئێمە دەبین. بە دڵنیایەوە ئەم پێشکەوتنە ئێمەی خراپتر کرد، ئێمەی بەدبەختتر کرد، ئێمەی دڵناخۆشتر کرد. جاران پێشکەوتن نەبوو، خەڵک دڵخۆش بوو. ئێستا دنیامان ڕەش و سپییە، بەڵام شتەکانمان ملەوەن و ڕەنگاوڕەنگە و ناز و نیعمەتەکان الحمدللە زۆرن، بەڵام خۆشیەکانی ناو دڵ کەمە. جارێ کابرا پێکەنە دڵی خۆش نییە. بۆیە خۆشەویستان ئاخر خاڵ کە دەمێ باسی کەم، بەداخەوە ڕێز و حورمەت وەک جاران نەما. جاران زۆرێک لە ئێمە بیرمان دێ پێنجشەمان و جومعان گشتی لە ماڵی دایە گەورە باوە گەورە کۆ بۆوە. ئێستا نە دایە گەورە ماوە، نە باوە گەورە ماوە، نە ڕێز و حورمەت ماوە. تەواو ئێستا گەنجەیە قێزە دایکی دەستی دەستی دایکی کاتەوە باوکی کاتەوە قێز قێز دەکاتەوە لە دەستی نەنک و باپیرەی ئەڵێ دەستی چرچ بووە. وانەزانی کاکەم خۆشت جەنابیشت ژنەکەیشت ئەوەنە لوتتان بەرز نەبێ ئەوانیش ڕۆژێک بوون دایە گەورە و باوە گەورەت زۆر لە ئێوە جوانتر و بەڕێزتر و بە حورمەتر و بە هەیبەتتر بوون. وانەزانی تۆش ئەو جوانی قۆزیت هەر ئاوا دەستت بە ناسکی دەمێنێتەوە دەموچاو بە جوانی دەمێنێتەوە. ڕۆژێک ئەبێ ئەگەر پیرێتی نەیخوام لەناو خۆڵدا مار و مێرو دەیخوات. بۆیە دڵت خۆش بەوە خۆش نەبێ قێز لەوان مەکەرەوە دایە گاورە باورە گەورە قێزیان لێ مەکەرەوە. بەداخەوە کارەساتە. نەنکی دەستی دا بە شتێکەوە ترم شتە ناخواڵێ پیسە. نەنکم دەستی پێوەدا، باپیرم دەستی پێدا، دەستی چرچ بووە. کاتی خۆی ئەوش دەستی وەک تۆ جوان بوو. ئەگە تۆش بمێنی ڕۆژێکە بێ پەشیمان ئەبیتەوە و ڕۆژێکیش ئەبێ خەڵکیش مناڵەکانی خۆت قێز لە دەستی تۆشەکەنەوە. قێز لە دەستی تۆشەکەنەوە خوشکەکەم براکەم. بۆیە ئێستا کوا سەردانی ماوە؟ ئەوەیشی کە تۆزێک ماوە ئەویش وردە وردە نامێنێت. جیلی دوو هەزارەکان خوا ڕەحمیان لێ بکە. بڕۆی بۆ ماڵیان لەوانەیە دەرت کە. بڕۆی بۆ ماڵیان بە پێشکەوتنت نازانێ بە دواکەوتوت ئەزانێ. کاکە بۆ وازم لە نایەنی من حەزم بە میوان نییە کاکە بۆ لەبەرەوە. فێر نەکراوە، سەیری مۆبایلی کردووە، لە مۆبایلەکە مۆبایلە پەروەردە بووە، مامۆستاکەی مۆبایلە، مامۆستاکەی گاور و جوولەکەکانە، تەماشا ئەکەی پەنا بەخوازانە چ کارەساتێک ڕوودات. بۆیە با بە خۆماندا بچینەوە، ناز و نیعمەتەکانی خوا زۆرە بەسەرمانەوە، با ڕێز و حورمەتی یەکتری بگرین هەتا لە ژیاندا ماوین، کە کەسێک مرد قیمەتی چیە ڕێزی لێ بگری. بۆیە بەداخەوە ئەمڕۆ خەڵکی زۆر خراپ بووە. بۆیە ئەمە چەند خاڵێک و ویستم باسی کەم بۆی بزانین ئێمە چەندێک گۆڕاوین و چەندێک خراپ بووینە و چاوەڕێی چی دەکەین لە خوای گەورە ئەوە حاڵەکەمان بێت. چاوەڕێی چی دەکەین؟ چاوەڕێی ئەوە دەکەین خوا غەزەبمان لێ بگرێ، بۆی داواکەین خوا غەزەبمان لێ نەگرێ، چونکە بەڕاستی گۆڕانکاریمان بەسەرا هاتووە، خراپ بووینە، زۆر خراپیش بووینە. جا بۆی داواکەم لە خوای گەورە میهرەبان هیدایەتمان بدا، ڕێز و حرمەت و خۆشەویستی جاران بۆمان بۆ ناومان بگەڕێنێتەوە. اللهم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات.